بۆ سەربەخۆیی و ئازادی وڵاتەکەم دەنگم بەڵێیە. Li 25 Eylûlê dengê min belê ye ji bo paşerojek geş û bextewar. تەنها کوردستانێکی سەربەخۆ ڕێ لە زوڵم و زۆری دەگرێت. Kurdistaneke serbixwe vê bibe mala hemû ol û baweriyan. Ji bo ku zarokên me bi azad bijîn dengê min belê ye. Kurdistanek serbixwe wateya pêkvejiyanê ye. Kurdistanekî serbixwe riya aşîtiye û aramiyê ye. وەرن با هەموومان پێکەوە ئاڵای ڕەنگینمان لەسەر قەڵای هەولێر گەشاوەتر بکەین. کوردستانێکی سەربەخۆ ئەبێ بە ماڵی هەموو لایەک، کورد، عەرەب، تورکمان و کلدانی. بەدڵ و بەگیان پشتگیری لە کوردستانێکی سەربەخۆ دەکەین. بۆ سەربەخۆیی و ئازادیی وڵاتەکەم دەنگم بەڵێیە. Serxwebûnê Kurdistanê daxwaza şehîdên me ye. Em biratî û yekbûna gelên Kurdistanê dixwazin. بەڵێ بۆ ڕێفراندۆم، بەڵێ بۆ سەربەخۆیی. بەڵێ بۆ گشتپرسی، بەڵێ بۆ سەربەخۆیی. بەڵێ بۆ ڕیفراندۆم، بەڵێ بۆ سەربەخۆیی. بەڵێ بۆ ڕێفراندۆم، بەڵێ بۆ سەرخۆبوونێ. بەڵێ بۆ گشتپرسی، بەڵێ بۆ سەربەخۆیی. بەلێ ji bo giştpirsiyê belê ji bo serxwebûnê. بەڵێ بۆ ڕێفراندۆم، بەڵێ بۆ سەربەخۆیی. بەڵێ بۆ گشتپرسی، بەڵێ بۆ سەربەخۆیی. بەلێ بۆ ڕێفراندۆم، بەلێ بۆ سەرخۆبوون. Belê ji bo referandumê û belê ji bo serxwebûnê. Belê bo referandûm, belê bo serbixweyî.